سەبر بگرن لەسەر ناڕەحەتی دراوسێ. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم لە حدیث صحیح ترغیب هاتووە ان الله يحب ثلاثه خوای گەورە سێ کەسی زۆر خۆشەوێ سێ کەسەیە خوای گەورە خۆشیانی دەوێ یەکێک لەوانە رجل له جار سوء يؤذيه فيصبر على أذاه ئەو کەسەی دراوسێیەکی خراپی هەیە ئەزێتی ئەدا و ئەمیش سەبر ئەگرێ ئەو کەسە خوا خۆشی دەوێ بۆیە ئەو سەبرەی کە تۆ دەگری لەسەر دراوسێی خراپ هۆکارێکە بۆی کە خوای گەورە تۆی خۆش بوێ ببیتە خۆشەویستی خوا بەڵام دراوسێکەشت دوژمنی خوایە بۆیە لە کۆتاییدا دەڵێم عەزێتی دراوسێکانتان مەدەن مەڵێ من لەسەر حەقم دراوسێتە پیاو بە لەگەڵیدا ئافرەتی ئافرەتێکی مەرد بە با مەزڵوم بی نەک زاڵم. دراوسێ شەڕی دەبێ دراوسێ ئاساییە لانیان جارێ مناڵ شەڕەکە پێویست ناکە لەسەر شەڕە مناڵێ لەسەر سیارە وەستاندنێ لەسەر تەقەتەقێ تۆ بچی لەگە دراوسێکدا بکەیتە شەڕ نەسیحەتێکی بە شێوەی خۆش کاک فڵان کەس مام فڵان کەس خوشکە فڵان کەس ئەم کارە بەڕاستی بێزارمانت کرد بە ئەدەب و بە ڕەوشت و پێی بڵێ نەک بە جوێندان و بە سوکایەتی کردن بۆی با بەخۆماندا بچینەوە لە کۆتاییدا دەڵێم ئەوەی عەزێتی دراوسێکانی بدا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مزگێنی پێداوە ئەهلی ئاگرە مزگێنی پێداوە خوا نەفرەتی لێکا مزگێنی پێداوە ئیمانداری ڕاستەقینە نییە مزگێنی پێداوە ناچێتە بەهەشتیشەوە جا ئەو کەسەی بەڕاستی دێ بۆ مزگەوت و ئەهلی مزگەوت و دەیە بڕاتە بەهەشتەوە لە جەهەنم بە دوور بێ با بیسەلمێنێ لەگەڵ دراوسێکانیان.